دکتۆر قەوە تاکو ئێستا تووشی ئەم حاڵەتە بوویت؟ بۆ نموونە کەسێک زۆر حەزی لەوەیە گەنجەکان بە یەکتری بگەیەنێت، بۆ نموونە ئەگەر دوو کەس ئەبینێت کە هەردووکیان single ن سەڵتن، ڕێک ئەبینی پێشنیاری کەسێکی بۆ ئەکا، ئەمە لە لای خۆمان زۆر باوە. ڕاستە. وایە؟ جا ئێمە لەسەر ئەم با بڵێین نێوەندگیریانە قسە ئەکەین لە لای خۆمان، لەسەر ئەوەی کە ئەم جۆرە لە نێوەندگیریانە بەڕاستی تا چەند کارێکی باشە، کارێکی دروستە بۆ ئەوەی کە دوو کەس بە یەکەوە بناسێنیت، و ئەوەی کە ئەوان ئەگەر یەکتریان بە گونجاو زانی پرۆسەی ژیانی هاوسەرگیری دەست پێ بکەن. هەنێک جاریش ئەبینین کۆمەڵێک بۆ نمونە ئەو کەسەی کە نێوەندگیری کردووە بەڵێنیان پێ ئەدات، بۆ نمونە ئەڵێ من زەمانەت و گەرەنتی کەسەکە ئەکەم زۆر باشە، دواتر ئەگەر خوا نەخواستە کێشەیەکیان هەبێ ئەبینی ئەم گەرەنتیانە جواب ناداتەوە. لەسەر ئەم بابەتە قسە ئەکەین تا چەندیش دەکرێ لەسەر ئەو قسانەی کە سەرەتا کەسی نێوەندگیر دەیکا دەکرێ حساب بکات. جا لەسەر ئەم بابەتە دوێن بە میوانداریی خاتوونی بەڕێز کوردە ئەحمەد کە بەڕێزیان توێژەری کۆمەڵایەتین. خاتوو کوردە سڵاوت لێ بێت زۆر بەخێر بێیت. بەخێر بێی سڵاو ڕێز بۆ جەنابتان بۆ تەواوی بینەر و بیسەرەکەنتان هیوای ڕۆژێکی خۆش بۆ هەموو لایەک سوپاس بۆ ئێوە گەورەی خانمان. خاتوو کوردە تا چەند لەگەڵ ئەم جۆرە لە نێوەندگیریانای بۆ پرۆسەی ژیانی هاوسەرگیری کە لەلای خۆشمان کەم نییە؟ ڕاستە. لە ڕاستیا پرۆسەی هاوسەرگیری پرۆسەیەکی زۆر گرنگە و بنیادنانی خێزان یەکێکە لەو پایانەی کە هەموو کۆمەڵگەکان لەسەری وەستاون و یەکێکیش لەو ڕێگایانەی کە لە زۆرینەی کۆمەڵگەکانی جیهانا باو بووە و سەردەمانێکی زۆر و هەتا ئێستاش درێژەی پێدراوە لە ڕێگەی کەسی سێهەمەوە دوو کەس هاوسەرگیری بکەن کە ئەمەش یەکێکە لەو ڕێگە باشانەی کە وا دەکات دوو خێزان و دوو بنەماڵە لە ڕێی کەسێکەوە پێکەوە ئاشنا بن و گرێبەستی هاوسەرگیری بۆ دوو تاک پێک بێنرێ کە ئەمە یەکێکە لە هۆکارە باشەکان و هیوادارم هەر بەردەوامی هەبێت و گەنجەکانمان زیاتر بچنە ناو پرۆسەی هاوسەرگیریەوە. زۆر باشە ئەمە کە ئەم نێوەندگیریە بۆ لایەنی ئەرێنی هەیە و لایەنی نەرێنیش هەیە زۆر کات لایەنە ئەرێنیەکەی هەموو کەسێ هەوڵی بۆیە بۆی کە بتوانێت دوو کەس بە ژیانێ بگەیەنن کە بتوانن بۆ خۆیان خێزانە دروست کەن لایەنە نەرێنیەکەی خۆی لە چیا ئەبینێتەوە ئەگەر من نەمتوانی دوو کەس بەیەک بگەیەنم با نە هەوڵ نەیەم ئەم ئەم پەیوەندیە دروست بێ یاخود هەوڵ نەیەم ئەم دوو کەسە بێ دوایی پەشیمانی تیایا ڕووبات. لە ڕاستیا پرۆسەی هاوسەرگیری پرۆسەیەکە لە نێوان دوو کەسە، هەتا ئەم دوو کەسە نەچنە ناو ماڵی خۆیان و کەژاوەی هاوسەرگیریەوە نازانن داهاتوویان چۆن دەبێت، هەتا بەریەککەوتنەکانی بەریەک نەکەون نازانن چۆن دەبێت، کاتێکیش دوو کەس خۆشەویستی یەکن و چەند ساڵێکیش پەیوەندی خۆشەویستیان هەبووە کە دەچنە ناو پرۆسەکەوە بە هەمان شێوە تووشی گرفت دەبنەوە، لەبەرئەوەی هەریەکەیان لە خێزانێک پەروەردە کراوە، هەریەکەیان ڕەگەزێکی جیاوازە، جیاوازی بیرکردنەوەیان هەیە، ئەمە وا دەکات هەندێ جار بەریەککەوتن و کێشە دروست ببێ. لەبەرئەوە زۆر زۆر ئاساییە ئەگەر لە نێوان دوو هاوسەریشا کێشە دروست ببێ. ئەوەی گرنگە ئەوەیە کە ئەو کەسانەی لە ڕێگەی ناوەندگیرییەکەوە لە ڕێگەی کەسێکی ترەوە دەبنە دەچنە ناو پرۆسەی هاوسەرگییەوە دەبێ لەوە دڵنیا بن ئەوان دوو جار بەرپرسیارێتیان لەسەر شانە، بەرپرسیارێتییەک وەک خۆیان کە چوونەتە ناو پرۆسەی هاوسەرگیرییەوە و بەرپرسیارێتییەک کە کەسێکیش ئەم دوو بنەماڵەی پێکەوە ناساندووە. ئەو کەسە مەبەستە سەرەکیەکەم بۆ خاتوو کوردە یانی ئەو کەسە ئەگەر باش باش نەزانێ هەردوو کەسەکە بە تەواتی نەناسێ بان هەوڵ نەیات کە ئەم پەیوەندیە دروست کات چونکە لەوانەیە بەیەکەوە نەگونجێن یاخو ئەو لەگەڵ ئەوە نەتوانێ لەگەڵ هەڵسوکەوتی ئەوە بگونجێ بەس زۆر جار ئەمە لەلای خۆمان بووە بە باو هەمیشە ئەم قسەیە کەینەوە تۆ بۆ ناو کەسە ناخوازی یاخو تۆ بۆ بەو نابیت ئەمە تا چەند گرنگە؟ لە ڕاستیا ئەوەش بۆتە بەشێک لە کلتور، بەشێک لە ژیانی ڕۆژانەمان، ئەوە دووبارە دەبێتەوە، دەبینین کەسانێکن ئەوەندە بە خۆشەویستی و بابەتەکە لە خۆشەویستی خۆیان بۆ هەردوو لایەنەکە دەیانەوێت پرۆسەی هاوسەرگیریەکە زوو ئەنجام بدرێ و زۆر کەسیش هەیە ئەیبینین بەتایبەت لە بەتەمەنەکانە هەر کەسێکی کوڕێک و کچێکی گەنج دەبینێت دەڵێ بۆ ناچنە ناو پرۆسەی هاوسەرگیریەوە بۆ هاوسەرگیریت ئەنجام نەداوە. ئەمە بەشێکە لە کولتور، من پێم وایە ئەم کولتورە شتێکی زۆر جوانیشە کە گەر هەبێت، یەکێ لەو شتانەی کە لە ناو کۆمەڵگەکانا بۆتە کولتور، پێم خۆشە ئاماژەی پێ بەم، لە کولتوری سوریەکانا هێشتا دایکی زاوا دەبێ بچێتە ناو خێزانی بووکەخانەوە و چەند گوێزێک بشکێنە بە دانەکانی، کە ئەمە یەکێکە لەو کولتورانەی کە هێشتا ماوەتەوە، یاخود لە کلتوری یەمانیەکانە کە من خۆم چەند هاوڕێیەکی یەمانیم هەبووە پێشتر لێم بیستوون کە بێت شەوی هاوسەرگیریەکە بووک و زاوا یەکتر ببینن، یانی تا کاتی پرۆسەی هاوسەرگیریەکە یەکتر نابینن، تەنها لە ڕێگەی نێوەندگیرەوە توانیویانە پرۆسەی هاوسەرگیریەکە ئەنجام دەن. ئەمە جۆرێکە لەو پەیوەندیە کە لە هەموو کلتورەکانا وجودی هەیە و شتێکی جوانە و گرنگیشە هەبێت. من یەکێک لەو نمونانەی کە بەڕاستی پێم زۆر زۆر جوانە کە حەزەکەم ئاماژەی پێ بدەم، خانمانی دایکی قەتەڕ کە ئێستا بە خانمە مۆزە ناسڕ کە بە دایکی قەتەرەکان ئەناسرێ لە تەکنۆلۆجیا و لەو بەرهەمە تەکنۆلۆجیەی کە ئێستا وڵاتی قەتەر تیایەتی کە خۆی دامەزرێنەری دوو زانکۆی ئەمریکیە لە وڵاتی قەتەر. ئەو خۆی بە ناوەندگیری پرۆسەی هاوسەرگیری ئەنجام داوە. یانی ئەو خۆی بەرهەمی ئەو پرۆسەیە کە کاتێک ئۆپۆزیسیۆنی قەتەر لەگەڵ دەسەڵاتە نەگەیشتوونەتە دەرئەنجام، کۆتایی پرۆسەکە بەم پرۆسە هاوسەرگیرییە بابەتەکە یەکلا بۆتەوە و هاوسەرگیریی سەرکەوتووشی لێ دەرچووە و توانێتی گۆڕانکاری گەورە لە وڵاتێکیشا دروست بکات. یانی بابەتێکی زۆر گرنگە و زۆر زۆر پێویستیشە لە ناو کۆمەڵگا. ئێستا ئەوە با بڵێین ئاستێکی زۆر زۆر باڵای گرتۆتەوە، بەڵام وەک حاڵەتە ئاساییەکە ئەوەی کە لەنێو گەنجانی ئێمەیا هەیە، ئەم نێوەندگیریە تا چ ڕادەیەک کەسە کە کەسی نێوەندگیر لەسەری با بڵێن پێداگیری و سەختگیری بکا؟ ئێمە زۆر جار ئەبینین کەسەکان ئەڵێن بۆ نمونە ئێمە بۆ یەک گونجاو نین، جیاوازیمان هەیە، ئەم کەسە هەر واز ناهێنێ، هەر ئەیەوێت ئەو دوو کەسە بە قەناعەت بگەیەنێ کە ئەتوانن بەیەکەوە هاوسەرگیری بکەن، ئەم پێداگیریە تا کەی باشە؟ لە ڕاستیدا ئەبێ ئەومان لە یاد بێ زۆر کەس هەیە لەسەر ئامانجەکانی سوورن و دەیەوێت هەر کاتێک ئامانجێکی دیاری کرد بە دەستی بێنێ و یەکێکیش لەو سیفەتانەی کە ئەو کەسانەی ناوەندگیری دەکەن یان دەیانەوێت دوو کەس پێکەوە بگەن لەو جۆرە کەسانەن کە ئامادە نین شکست قبوڵ بکەن، کە ئامادە نین نابیبیسن. ببێتە بەربەستێک لە بەردەمیانا و ڕەزامەندی نەدەن لە کاتێکا ئەو خۆی وا بیرەکاتەوە ئەم دوو کەسە بۆیە گونجاون و کەسەکان خۆیان ئامادە نین پرۆسەی هاوسەرگیریەکە ئەنجام بدەن، بەڵام ئەو هەر بەردەوام ئەبێت لەسەر ئەو بابەتە و بە درێژایی ماوەکە هەوڵ دەدات هەردوولا قەناعەت پێ بکا و لە کۆتاییشدا ناگاتە ئەنجام، ناگاتە ئەو مەبەستەی کە دەیەوێت، بەڵام گرنگ ئەوەیە ئەم بابەتە بابەتێکی گرنگە و بە هەر جۆرێک بێ هانی گەنجەکانمان بدەن بچنە ناو پرۆسەی. مەبەستم ئەوەیە سەرکۆ ئێمە هەنێک جار ئەبینین ئەو دوو کەسە لانیە کەسانێکی ڕێک و پێک بن بەڵام بۆ یەکتر گونجاو نەبن هەندێک جار ئەم پێداگریانەش لەوانەیە با بڵێن ئەنجامەکەی باش نەبێت لانەیە ئەم کەسانە بەیەکەوە ژیانی هاوسەرگیری پێک بهێنن بەڵام دواتر سەرکەوتوو نەبێت ئەم بڕیارە کە داویانە مەبەستم ئەم پێداگریەت لانەیە ڕادەیەکیشی هەبێت تا ئەو ڕادەیە تا ئەو سنوورە بچێت باش بێت لە دوای ئەوەوە لانەیە زۆری تر باش نەبێت. حەتمەن قسەی جەنابتە چونکە ئەو کاتە دوو کەسەکە بڕیاری کۆتایی دەدەن ئایا پرۆسەی هاوسەرگیریەکە ئەنجام دەدەن یاخود نا، چونکە بەرپرسیارێتیەکە دەکەوێتە سەر شانی ئەوان. وەک لە پێشتر ئاماژەم پێدا ئەو کەسەی کە بە ناوەندگیری یان لە ڕێی کەسێکی سێیەمەوە هاوسەرگیری دەکا ئەوە دووجار بەرپرسیارە. یانی ئەوە بەرپرسیارەکەی دەبێ بیزانێ کاتێک کە تۆ ناتوانی پرۆسەی هاوسەرگیریەکەت سەرکەوتوو بکەی یا هێشتا ئامادە نی بۆ ئەنجامدانی پرۆسەی هاوسەرگیریەکە لێرەوە بڕیارێک بە کە پرۆسەکە نەکەیت نەک پاشتر بچیتە ناو پرۆسەکە و کۆمەڵە گلەی و گازندە کە پێویست ناکات دروستی بکەی بۆ خۆت و کەسی سێیەم بکەی بە بەرپرسیار ئەوە بەرپرسیارێتی ژیانی خۆتە بەڵێ بێگومان ئەو بەرپرسیارێتی ژیانی خۆتە تۆ ئەتوانی بە مەسولیەتی ژیانی خۆت هەڵگری هیچ کەسێ ژیانی پڕ نیە لە هەنگوین دەبێ خۆت بگونجێنی لەگەڵ دۆخەکانا دەبێ خۆت بەرپرسیارێتی ئەو ئەرکانە هەڵگری کە لە پرۆسەی هاوسەرگیرییا ئەکەوێتە سەر شانت. باسێکی ئەوە بکەین ئەو دیاردانەی کە ئێستا باوە بە تایبەتی بۆ گەیاندنی کوڕ و کچێک بۆ ژیانی هاوسەرگیری زۆر جار هۆکارەکەی گەڕێتەوە بۆ خێزان بە تایبەتی دایک و باوک بە پێی ئەم سەردەمە هانی کوڕەکەی یاخو کچەکەی هەیە جارێ ئامادەیی تیا نیە یاخو تەمەنی ئەوەی نیە کە پێگەیشتبێ بچێتەوە پرۆسەیەوە ئەڵێ با کوڕەکەم توشی هەڵە نەبێ یاخو کچەکەم با نەمێنێتەوە کە ئەمە بە یەک گەیەنن ناگاتە ساڵێک ئەمە جیا ئەبنەوە لە یەکتر ئایا ئەم نێوەندگیریە کارێکی باشە یاخو کارێکی هەڵەیە با واز بێنین کەسەکان ئامادەکاری تەواویان هەبێ ئەنجا بتوانن ئەم پرۆسەیە ئەنجام بدەن. چەند ڕێگەیەکمان هەیە بۆی باسی ئەوە بکەین کە نێوەندگری لێوە ئەنجام دەرێ، یەکێ لەو ڕێگانە لە ڕێگەی خانەوادەییەوە دەبێت کە دوو خانەوادەی یەکتر دەزانن کە دوو کەسەکە بۆیە گونجاون لە کاتێکە لەوان ڕەنگە دوو کەسە پێکیشەوە نەگونجێن یاخود لە ڕێگەی هاوڕێیەکەوە بێت یاخود لە ڕێگەی کەسەکان خۆیانەوە. یەکتر یەکتریان بە دڵە و لە ڕێگەی کەسی سێیەمەوە پەیوەندییەکە دروست دەکەن. ئەمە ئەو جۆرانەن کە لە ناو ئێمە بە شێوەیەکی گشتی باوە. وەکو ئەوەی جەنابیشت باست کرد زۆر جار پێگری پێداگری خانەوادەگی وا دەکات کە فشارێک دروست کا بۆ ئەو دوو کەسە و ڕەزامەند بن بە پرۆسەی هاوسەرگیریکە کە کە زۆر جار بە داخەوە هەڵوەشاندنی خێزانی لێ دەکەوێتەوە و کارەساتەکە گەورەتر دەکا. بە شێوەیەکی گشتی ئەم جۆرە پرۆسەیە لە کۆمەڵگەی ئێمە وجودی ماوە، بەڵام ئەوەی کە خۆشبەختە و ئەوەی کە جێگەی ئومێدە ئەوەیە ئێستا تاکەکان گەیشتوونەتە ئاستێکی باڵای هۆشیاریتر و دەتوان خۆیان وشیارانە ئەو پرۆسەیە ئەنجام بدەن، چونکە بیرمان نەچێ ئەبێ ئەوەندە مناڵەکانمان هۆشیار بکەینەوە کە هەڵبژاردنی هاوسەر بڕیارێکە لە دەستی تاکە خۆیە، ئەگەر ناونانی خۆت، ئەگەر هاتنە دنیای خۆت، ئەگەر ناوی خێزانەکەت بڕیاری تۆ نەبێ ئەو بڕیارەی کە ژیانتی پێوە پەیوەستە پرۆسەی هاوسەرگیریتە ئەوەیە داهاتووت دیاری ئەکا ئەوەیە نیوەی جوانیەکانی ژیانی داهاتووت پیشان دەدا یاخود خوا نەخواستە تەنگەژە و ناخۆشیە ناڕەحەتیەکانت پیشان دەدا بۆیە ئێمە زۆر گرنگە کاتێک گەنجەکانمان پێ دەگەن دەگەنە ئەو قۆناغەی پرۆسەی هاوسەرگیری پێک بێنن. هەموو ئەو بنەمایانەیان بۆ ڕوون بکەینەوە کە ژیانی هاوسەرگیری پێویستە پارێزگاری لێ بکرێ و پرۆسەیەکی گرنگە و خۆشی و ناخۆشی تێدایە و دەبێ بەرپرسیارێتی خێزان هەڵبگری. ئەوەی کە گرنگە لە هەر هەمووی گرنگتر کە من زۆر جار دەیبینم لەو کێشانەی کە دێتە بەردەستم ئەوەیە ئێمە مافی بەرامبەرەکەمان نادەین و ئامادەین باسی کەموکورتیەکانی بکەین لە هەموو کەموکورتیە جەستەیی و ڕۆحیەکانیەوە بۆ کەسانی تری خانەوادەییمان. ئێمە پەیوەندیەکەمان دروست دەکەینەوە لەگەڵ هاوسەرەکەیا، بەڵام ئەوەی کە ئەمێنێتەوە لە لای خێزانەکانمان ئەوەیە ئەو با قسە و باسە لە خۆشەویستی خۆیان لە یادی ناکەن. بۆیە دەبێ زۆر بە وریاییەوە بتوانن ئەو کێشانەی کە لە بەینی خۆیانا هەیە چارەسەری بکەن و کاتێکیش خێزانیش هەوڵ دەدا دوو کەس بەیەک بگەنە حەتمەن لە ژێر چاودێریانا ئەبێ و بە ئاسانی لەو چاودێریە نایەنە دەرەوە. بەڵام لە کۆمەڵگای خۆمانا لە کۆنا هەر لە مناڵیەوە کوڕ و کچێک یانومانە بۆ یەکە بن لە داهاتوە تۆ نازانیت ئەمە لە داهاتوە یەکتریان بە دڵە بێت یاخۆ توان لەگەڵ یەکترا بگونجێن ئایا ئەم نەریتە لە کۆمەڵگای ئێمە ئێستاش بوونی هەیە یاخود نەماوە؟ تا ڕادەیەک بوونی ماوە، بەڵام ئەوەی کە جێگەی ئومێد و خۆشبەختیە ئەوەی تاکەکانمان زیاتر هۆشیارن. ئەوەیە کە وا دەکا خۆیان ئەم بڕیارە بدەن کە ئەمە ئەمە قۆناغێکی گرنگە بەڕاستی بۆ ئێمە، چونکە ئێمە بمانەوێ نەمانەوێ چەند دەیەیەک لەمەوپێش هەموو پرۆسە هاوسەرگیرییەکان کە ئەنجامدراون لە ڕێگەی ناوەندگیری کەسی سێهەمەوە بووە یان لە خود لە ڕێگەی ئیختیاری خانەوادەییەوە بووە. ئیختیاری کەسەکە خۆی نەبووە، بڕیاری کەسەکە خۆی نەبووە، بەڵام ئەوەی ئێستا ڕووی داوە کە گۆڕانکارییەکی گرنگە و جێی ئومێدە ئەوەیە تاکەکان خۆیان دەتوانن بڕیاری ئەو پرۆسەیە بن. زۆر جار بینینمانە دەبیستین دەڵێن ئێمە لە کاتی یەکترناسینی خانەوادەییە زانیومانە کە زاوا کێیە یان بووکە خان کێیە، چونکە خانەوادە دوو کەسەکە خۆیان بڕیاری ژیانی پێکەوەنانی خێزانیان داوە. و بە خۆشەویستی بێ یان بە هەر ڕێگەیەک بێ هەوڵیان داوە خانەوادەکانیان بەیەک بناسێنن کە ئەمە ئەمە گۆڕانکاریەکی گرنگە بۆ ئێمە ئەمە گۆڕانکاریەکە وا دەکا ئەو دەرگامان بیر ئەخاتەوە کە گەنجەکانمان هۆشیارن بیر لەواکەنەوە مافەکانیان چییە چۆن ژیانی داهاتویان دروست بکەن ڕاستە ڕێژەی بەرزبوونەوەی جیابوونەوە لە ئاستێکی بەرزدایە، بەڵام ئەوەشمان بیر نەچێ ڕێگەی بەرزبوونەوەی ڕێژەی هاوسەرگیریش لە ئاستێکی بەرزدایە، کە ئەمە ئەمە شتێکی ئاساییە کاتێک ڕێژەی هاوسەرگیری زۆر بێ و ڕێژەی جیابوونەوەش. باشە جا ئێمە هەندێک جار ئەبینین کەسی نێوەندگیر بۆ نمونە بۆ ئەوەی کە ئەم وەسڵەتە سەر بگرێت و ئەم هاوسەرگیریە سەر بگرێ ئەبینین لەو نێوەندەیا بە قسەی خۆش و قسەی خێر ئەیەوێ بابەتەکە ڕێک بخا. هەر بۆیە بۆ نمونە ئەڵێ من گەرەنتی ئەو کەسە ئەکەم کەسێکی باشە بەڵام زۆر جار کاتێ ئەو دوو کەسە بەیەکەوە کێشەشیان نەبێ بینی ئەم گەرەنتیانە ناخوا بەڕاستی وە کەسی نێوەندگیریش هیچی پێ ناکرێ تا چەند بەڕاستی ئەو کەسە کە نێوەندگیرە لەم نێوەندەیە ڕاستگۆیانە مامەڵەکا هەنێک جار ئەبینیت لەبەرئەوەی کە بڵێ کارەکە ڕێک بکەوێت ئەبینی کۆمەڵە قسە هەیە نایڵێن ئەم کەسانە. وەک پێدانی شیرینیەکە بۆ ئەوەی کەسی بەرامبەر دڵخۆش بێ و هانی بات. هانی بات و چۆن ئەڵێ پێشوازی لە بابەتەکە بکا لە دۆخەکە بکا. لە ڕاستیا لەسەر هیچ بابەتێکی مرۆیی ناتوانی تۆ 100% گرنتی بە کەس بدەی تەنانەت بۆ خودی خۆشت ناتوانی گرنتی ئەوە بدەی کە ساڵی داهاتووش هەمان کەساتی تێیە چونکە یەکێک لەو پێوەرانەی کە وا دەکات گەشە بە خۆت بدەی ئەوەیە بەردەوام لە گۆڕانکاریا بی. بەردەوام ئەوە بیت بتوانی خاڵە لاوازەکانی کەسایەتیت بەهێز بکەی بیگۆڕی بە خاڵی بەهێزتر بەڵام ئەوەی کە جەنابت باست کرد بەڵێ لەناو ئەو کەسانەی کە دەیانەوێت پرۆسەی هاوسەرگیری بۆ دوو کەس ئەنجام بدەن و کۆمەڵێک گرنتی دەدەن کە وەک بەڕێزت ئاماژەت پێ بکەن لە کۆتاییا ئەو گرنتیانە هیچ سوودێکی بۆ دوو کەسە نامێنێتەوە بەڵام زۆر جار هەیە وا دەکات کە ئەم دوو کەسە دەرگایەک بێ بۆ یەکتر ناسین، دەرگایەکیان لێ بکاتەوە بۆی زوو یەکتر بناسێن، چونکە هەنێ جار هەیە ڕاستە ئەکرێ لە هەنێ دۆخی کەسایەتی بگۆڕێ، بەڵام کاتێک کەسێک کە ڕەزیل بێ یان دڵپیس بێ یاخود کۆمەڵە پێوەری تری هەبێ ئەمانە لە خودی کەسەکە لە مناڵیەوە چەسپیون کە ئەمە ناکرێ بگۆڕێن کە ئەمە کاتێکی زۆری پێویستە تاوەکو ئەم گۆڕانکاریە قبوڵ دەکا و دەبێ ئەو کەسەی بەرامبەری هێندە نەرمونیان بێ هێندە شارەزا بێ لە مامەڵەکردنا تا بتوانێ کەمێک لەو ئاستە دابەزێنێ کە ئەمەش کارێکی زەحمەت و قورسە. خاتوو کوردە ئێستا نێوەندگیرییەکان زیاتر چۆتە تۆڕە کۆمەڵایەتییەکانەوە یانی زۆر کاتێک بە پێی پێشکەوتنی تەکنەلۆژیا ئامێرە زیرەکەکان لە بەردەستمانە ئەم تۆڕە کۆمەڵایەتیانەی ڕۆژانە هەر یەکە account ێکی تایبەت بە خۆی هەیە ئەمە بۆتە نێوەندگیری یانی زۆر جار هاوسەرگیری ڕوو ئەدات لە کۆمەڵگایەکا لەوانەیە لە کەلتوری یەکتریش جیاواز بن لە وڵاتێکەوە لە وڵاتێکی تر ئەم پەیوەندیە دروست بێ ئایا ئەمە ڕێگەیەکی باشە بۆ گەیشتن بە یەکتر بۆ دوو هاوسەر یاخو نا؟ لە ڕاستیدا جگە لە تۆڕە کۆمەڵاتیەکان جار جار گوێمان لێ بێ چەند کەسانێکیش هەن کە نووسینگەیەکیان هەیە لەو بارەیەوە دەتوانن دوو کەس لە پرۆسەکە پێکەوە بگەیەنن. من وەک خودی خۆم پێم وایە هەر دوو تاکێک بڕیاری هاوسەرگیری بەن بە شێوەیەکی دروست. ئەگەر ناسینی کەسەکان خۆیان بێ ئەوە ئەوە بڕیارێکی گرنگە چونکە هاوسەرگیری کردن بۆ گەنجەکانی ئێمە زۆر زۆر پێویستە و زۆر زۆر پرۆسەیەکی گرنگە چونکە بەداخەوە ئەبینین کشانەوەیەک هەیە لەلایەن گەنجەکانەوە بۆ چوونە ناو ئەو پرۆسەیەوە. ئەوەی کە زیاتر باوە ئێستا بیری لێ دەکەنەوە هاوسەرگیری دووەمە کە بەداخەوە دەبوو ئەوە کەسانەی بیر لەو پرۆسەیە دەکەنەوە هاوکاری گەنجێ بکەن بۆ پرۆسەی هاوسەرگیری یەکەم ئەنجام بدەن یعنی ئەم ئەم گۆڕانکاریانە هەر کاتێک بتوانرێ دەرگایەکی ئومێد بێ بە خۆشحاڵیەوە جێگەی ئومێدە بۆ گەیاندنی دوو کەس و ئەنجامدانی پرۆسەی هاوسەرگیری. ڕاستە کێشە و گرفت دروست ئەبێ، ڕاستە ناڕەحەتی دروست ئەبێ، بەڵام ئەوە کەوتۆتە سەر وشیاری تاکەکە خۆیان کە چۆن خۆیان پارێزگاری لە کەسێتی خۆیان بکەن و نەکەونە ناو کێشە و گرفتەوە. باشە جا ئێستا ئێمە ئەبینین هەر باسی نوسینگەی هاوسەرگیریت کرد بەڕێزت لە هەندێک لە وڵاتان ئەم نوسینگانە کراوەتەوە بەڕاستیش دەرفەتی ڕەخساندوە هەندێک لە کەسەکان بەیەکەوە ئاشنا ئەکەن. لای خۆمان جەنابت تا چەند لەگەڵیا هەی بەپێی ئەو کەلتورەی کە ئێمە هەمانە خۆمان ئەم نوسینگانە بکرێتەوە؟ لە ڕاستیا ئێمە کلتوری کۆمەڵگەی کوردی کۆمەڵێک کلتوری زۆر جوانمان هەیە لەسەر پرۆسەی هاوسەرگیری کە من پێم وایە وەکو ئەستێرەیەک وایە لە چاو کۆمەڵگەکانی چواردەورمانە چونکە هەندێ مافی داوە بە ژن کەم کەم کۆمەڵگە هەیە لە چواردەورمانە ئەو مافەی پێ درابێ کۆمەڵێک ئازادی داوە بە خانمان یەکێک لەو ئازادیانەی کە خانمان هەیەتی هەڵبژاردنی هاوسەرە لەم سەردەمە و لە قۆناغەکانی پێشووشا تا ئەندازەیەکی زۆر ئەم بابەتە وجودی هەبووە. بڕیاردانی هاوسەر هاوسەرگیری لەلای خانمان خۆیانە کە کاتێک کەسێکیان بە دڵ دەبێ ئەو بڕیارە بدەن. سەبارەت بەوەی کە نووسینگەی هاوسەرگیری هەیە، بەڵێ لە وڵاتان زۆر هەیە و جار جارە گوێشمان خۆشمان گوێمان لێ دەبێ کە لە هەرێمی کوردستانیش لەو بارەیەوە هەیە و من پێم وایە شتێکی زۆر باشە و زۆر گرینگە چونکە تۆ کۆمەڵێک سیفات دەدەی بە هەمان شێوە کۆمەڵێک سیفاتیش بۆ کەسی بەرامبەر هەردوو لایەن بە هاوبەشی یەکتر دەتوانن بیدۆزنەوە ئەو کاتە خۆیان بەرپرسیارە بن کە ئەم کۆمەڵە سیفەتەی داوە و ئەم کۆمەڵە مەرجەی داوە کە دەیەوێت لە هاوسەرگیری داهاتوویا هەبێ و ئەویش بە شێوەیەکی کەس یانی چۆن ئەڵێ هەردووکیان ئاگادار نەبوون ئەم ئەم هاوتاییە دۆزراوەتەوە بۆ هەردووکیان ئەو خاڵێکی گرنگ و ئیجابیە. زۆر باشە با بێینە سەر ئەوەی کە زۆر کات نێوەندگیری ئەبێتە لای ئەوەی کە پرسیاری کەسەکە بکرێت یانی ئەم نەریتە هەیە لە کۆمەڵگای خۆمانا کەسێک کەسێکە خوازێ ماڵی کچەکە پرسیاری کوڕەکە ئەکەن کوڕەکەش بە هەمان شێوە ئەو کەسانەی کە پرسیاریان لێکرێت تا چەند گرنگە بە پێی کەسەکە و بە پێی هەڵسوکەوتی و بە پێی ڕەفتاری بە شێوازێکی ڕاستگۆیانە بدوێن بۆ خەڵکەکە بۆی کە نەبێتە گرفتێک و ڕێگرێک لە بەردەم خەڵکەکە. لە ڕاستیا یەکێک لەو شتە باوانەی کە لە پرۆسەی هاوسەرگیریا ئەنجام دەدرێ پرسکردنە بە کەسانێ کە لە هەردوو بنەماڵەکەوە نزیکن من پێم وایە ئەوە بابەتێکی زۆر گرنگ و ئیجابیە چونکە ئەو بابەتە وا دەکا ئەگەر پەیوەندی دوو کەسەکە کێشەشی تێکەو خانەوادەگیەکان وا ئەوەندە وشیار بن بتوانن ڕێگەیەکی ڕێنیشاندەرێکی باش بن بۆ ئەو دوو کەسە بۆیە جگە لەوەی کەسەکە خودی کەسەکە پێ باشە ئەوەی کە بەلای منەوە ئەستێرەیە و زۆر زۆر گرنگە خانەوادەکەیە ئایا تا چەند هاوکارن و ئایا چەند کێشەی کۆمەڵاتی زەقیان نییە لە ناو کۆمەڵگەیا کە وا بکات ئەم دوو کەسە ببێتە هۆکارێک بۆ تێکچوونی پەیوەندیەکەیان. کوردە خان سەرکۆ باسی بابەتێکی جوانی کرد زۆر جار ئەگەر یەکێک لە لایەنەکان لەسەر لایەنەکەی تر ئەکەوێتە پرسیار کردن ئەبینین کۆمەڵگای ئێمە لەبەرئەوەی کە دواتر دڵێشان دەر با بڵێن دروست نەبێت ئەگەر ناوی ئاشکرا کرا ڕاستیەکان ناڵێن ئەگەر خاڵی نەرێنی هەبێت زۆر جار تەنیا بە باشە وەسفی ئەکا ئەگەر شتێکیش بزانێ هەر زۆر زۆر خۆی بە با بڵێن قەرزار بزانێ ئەڵێ نازانم یەعنی لەو کاتانەیە باسی خاڵە نەرێنیەکان ناکەن دوای ئەوەی کە بەیەکەوە ژیانیان هاوسەرگیریان پێکهێنا ئەڵێ منم زانی ئینجا ئەڵێت کە زانیمە ئا ئەم ڕاستگۆ بوونە لەم کاتەیا. یەکێک لەو بابەتانەی کە ڕووبەڕووی ئەو تاکانە دەبێتەوە دەچنە ناو پرۆسەی هاوسەرگیریە ئەو بابەتەیە کە جەنابت باست کرد زۆر جار هەیە کەسێک لە فەترەی هاوسەرگیری دەستگیرانیە پرۆسەکەی هەڵوەشاندوتەوە بەڵام هەموو بابەتەکەی بە شێوەیەکی ڕاست پێ ناوترێ ئاخۆ هۆکاری جیابوونەوەکەی چییە زۆر جار هەیە کەسی بەرامبەر ئەگەڕێ بە دوای هۆکارەکەیا بەڵام بە شێوەیەکی ڕاست و دروست دەستی ناکەوێت لەبەرئەوەی من پێم وایە ئەمە شتێکی باشیشە لە زۆر دۆخە چونکە ئەو کەسەش مافی خۆیەتی جارێک کە بچێتە ناو پرۆسەی هاوسەرگیری یانی ئەتوانێت ئیدامە با بە ژیانی پرۆسەی هاوسەرگیری کردن بەشێکە لە ژیانی تاکەکان ڕاستە لە پەیوەندیەکە. سەرکەوتوو نەبووە، بەڵام مانای ئەوە نییە کە نەتوانێت پرۆسەی هاوسەرگیریەکە سەرکەوتوو بێ. بۆیە من هەمیشە تەرکیز لەسەر ئەوە ئەکەمەوە ئەو دوو تاکە خۆیان چۆن ئەتوانێ ئیدامەی یەکتر بن، چۆن ئەتوانن هاوکاری یەکتر بن، ئەوە زۆر زۆر گرنگە لە کۆی پرۆسەکە ئەوە گرنگترە. کەواتە خۆیان چاویان کراوە بێ. بێگومان چونکە ناکرێت تۆ هەموو کەس کەموکورتی کەسی بەرامبەر بە کەسێک بڵێ کە ئەویش ڕەنگە نزیکی تۆ بێ یان ڕەنگە نەشی ناسی، ناکرێت تۆ هەموو کەس کەموکورتیەکانی کەسی بەرامبەر بۆ کەسێک ئاشکرا بکەی، ڕاستە ئەمە ئەچێتە ناو پرۆسەی هاوسەرگیریەوە، بەڵام فەترەی ماوەی دەستگیرانی هەیە دەکرێ ئەو کەسە خۆی وشیار بێ ئەو کەموکورتیانە باس بکات، چونکە کەسی سێهەم دەبێتە چۆن ئەڵێ ئەبێتە ئامڕازێک دوایی کە چونە ناو پرۆسەکە ئەڵێ بە قسەی فڵان کەسم نەکرد ئەو خاڵە لاوازەکانی تۆ بەم جۆرە باس کرد وای وت وای وت بەم جۆرە ئەبێتە چۆن ئەڵێم مەلەفێ بۆ ئەو کەسەی کە هاوکاری کردووە کە خاڵە لاوازەکانی باس کردووە بۆیە زۆر جار باس نەکردنی ئەو خاڵە لاوازانە پارێزراوی مافی کەسەکە دەدا، ئەوەش بەشێکە لە کەسایەتی ئەو کەسە، ناکرێ هەموو کەموکورتیەکانی کەسی بەرامبەر ڕاستەوخۆ بە کەسێک بڵێ کە چێتە ناو پرۆسەی هاوسەرگیریەوە. کەواتە ئەمە ئیشێکی باشە نێوەندگیری کردن، قسەی خێر لەو بەینەیا کردن. حەتمەن، بێگومان. و لە هەمووشی گرنگتر ئەوەیە خودی گەنجەکانیشمان خۆیان لەسەر بابەتەکە هۆشیاریان هەبێ. کۆی پرۆسەکە خودی گەنجەکان خۆیان. هەنێک جار لە قۆناغی دەستگیرانییا خۆیان کۆمەڵێک خاڵ لەسەر یەکتر ئەبینن، بەداخەوە ئەڵێن خۆشەویستییەکە وای کرد چاوی کوێر کردم، زۆر گوێم پێ نەدا. بە هیوایەک کە سەرجەم پرۆسەی هاوسەرگیرییەکان بە چاوێکی کراوەوە بێت، بە زانیارییەکی باشەوە بێت، تۆزێک سۆزی لێ کەم بکەنەوە بۆی کە بە مەنتقیانە بڕیار بەن. زۆر زۆر سپاسی بەڕێزیش دەکەین.